هاتو ئاسیا کە بە ئاسیای سێوبەمی خەک ناسراوە ژنێکی بە ساڵات چووە. سەختیەکانی ژیان وای لێکردووە پەنا بباتە بەر کاری دەستفرۆشی. جیاوازی کارەکەی وای کردووە ناوبانگی گەورە بۆ خۆی دروست کرد. من بیست پرستم بر خاطر و بیکار مو بی پول بوم کرانشیم ادامه ام کار مدا سیفکان یوان هن عشقا خوش یوان اکنه گردن یم بوی بوی خوشی بو حکیمی برا درمانی هست بو بان لباس کردی خان مکان تین ایوان بو مراسم تماوان مولودی هجشتا برا جادبه زیاتر لده سالا آسیا لسر شقا مکان بجیوی خوی پیدا دکات بفروشتنی سیو بمیخک کە لە کوردەواریدا هێمایەکە بۆ خۆشەویستی. کەژاڵ فەخری سێوبە مێخەک و ملوانکەی مێخەک بە دیارێکی بەنرخ دەزانێ هەتا پێشکەشی هاوڕێکانی بکات. من ڕۆژێک گوزەری لەمایانە خواڵە ڕێت بوومەم خانمەدی کە کارگەر سەنای دەستی ئەنجام ئاید کارگەر دەستی گردەنبن و مانە بە مێخەک دروستیەکە فرە خۆشمات دوایەوە هاتم تەهیەم کرد بردم ڕەفیقەکانم خۆشیان هات ئیسیشە خەریکم بۆ سۆقات بۆ شۆماڵ حەزم کرد کە سۆقات ئەوەم شتێک بێکار دەست بێت و کار کورسان بێت مێخەک یادیا هەم سمڵ یادیا خانمەکان بینمە بکەنە من یا شەرافەت یەس کارەکەی وای کردووە کە بەهۆیەوە زۆرێک لە خەڵکی سنە و شارەکانی دیکەی کوردستان ئاسیا خاتون بناسن و بە تاسووقەوە بێن داوای سێوبە مێخەکی لێ بکەن. سوبحان فەتحی بە گرنگی دەزانێت عاشقەکان لە باتی دیارە تەقلیدیەکان سێوبە مێخەک ببەخشن بە یەکتری. ئەم سێف مێخەکە ماندگاری حداقل ده ساڵ یافرەتریش ئەمێنێ کە هەرچێکیش ئاوی لێڵەی ڕۆژ وە ڕۆژ بۆی خۆشترەوێەوە ئەم سێفە لەم مێخەکە تەغزیارێ وە مێخەکەش وە سێفەکە تەغزیاگرێ بە جیاوێکە لە ڕۆژ خۆشەویستیە تەقلید کەن لە خارجیەکانە و لمانەی لێ نەمادە لێ کوردەواری ئستفادەکەن وە سێف مێخەک هدیە بن بە خۆشەویستەکانتان. حیدەر سەلاوەتی باس لە ئاسیا خاتون دەکات و دەڵێت بەسەربەرزانە بژێوی ژیانی خۆی پەیدا دەکات و ئێمەش لە نزیکەوە دەیناسین و ئەوەندەی بتوانین پارێزگاری لێ دەکەین. شکر بۆ خوا ئاسیا خانم کێ قیرەد و شامەتی هەست ئاسکەم لە خەمە جەنابتانە کێ نان مێشەدی خۆی بەم شغلە دەرتێرێ و لە کولی چا کەسی نیە لێ حمایەتیکە متاسفانە خۆمان بیشترشی حمایەتی لێو بکەین ئەوەسا کارگەی ئەوەسا و کار زەعیفێکە و شکر بۆ خوا نان خۆی دەرتێرێ منەت کەسی گیش ناوە. ئەگەرچی شارەوانی هەندێک جار ڕێگری لێ دەکەن بەڵام ئاسیا خاتون لەبەر ئەوەی کە ناچارە گوێ بە قسەکانی ئەوان نادات و بەردەوامە لە کارکردن.